ساڵەکان و خاوەن پێداویستە تایبەتیەکانی کوردستان و ژنانی ڕێخستنی مەڵبەندی سلێمانی یەکێتی نیشتمانی کوردستان سەردانی بەرەکانی جەنگیان لە قەزای داقوق کرد و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە. فەرماندەیەکی هێزەکانی پێشمەرگەش ڕای دەگەیەنێت سەردانیکردنی چین و توێژەکان بۆ بەرەکانی جەنگ ورەی زیاتریان پێدەبەخشێت و هانیان دەدات لە سەر خەبات و قوربانیدان بەردەوام بن. بەمەبەستی بەدەنگەوەچوون و گرنگیدان بە هێزەکانی پێشمەرگا لەلایەن چین و توێژەکانی کۆمەلگا لە تەواوی ڕووەکانەوە و ئەو پێشمەرگانی کە لە پێناو پاراستنی خاک و نیشتیمان و مافاڕەواکانی گەلی کوردستان لە ئێستا و ڕابردوودا لە خەبات و تێکۆشاندان، ڕێکخراوی کورتەباڵەکان و خاوەن پێداویستی تایبەت و ژنانی ڕێخستنی مەڵبەندی سلێمانی سەردانی بەرەکانی جەنگیان لە قەزای داقوق کرد. هەستان بە واجبی سەرشانی خۆمان و کە توانیمان هەنێ هاوکاری بێنین بۆ پێشمەرگەکانمان کە بە واجبی سەرشانی خۆمانمان زانی داواکارین کە حکومەتی هەرێمی کوردستان کە لایەک لەم پێشمەرگانە بکاتەوانێ هیچ نەبێ لە کاتی خۆیان معاشیان باتێ و موچەیان بۆ سەرفکا و بۆ ماڵە شەهیدەکان و بۆ وانەی کە شەهید بوون لەم ڕێگایەدا. سڵاو لە پێشمەرگە، سڵاو لە خەبات و ماندووبوونتان، سڵاو لە بەرخۆدانتان. بەڕاستی ئێمە وەکو ژنانی یەکێتی نیشتمانی کوردستان سەربەرزین بە بوونی پێشمەرگە قارەمانەکانەوە کە بەرگری لە خاک و نەتەوەکەمانەکەن، بەرگری لە دیفاع لە کەرامەت و شەرەفی خاک و نەتەوەکەمانەکەن. بەڕاستی ئێمە بە واجبی سەرشانی خۆمانمان زانی کە ئەمڕۆ بەسەریان بکەینەوە، هەرچەنە ئێمە ناتوانین یەک دەقا یەک لەحظە لەو بەرخۆدانە و لەو خەبات و لەو ماندووبوونی ئەوان ئێمە بتوانین هاوشانیان بوەستین. ئێمە وەکو یەکێتی کەمەندامان ئەمڕۆ جێگەی فەخر و شانازی بوو کە توانیمان بێینە بەرەکانی جەنگەوە و هەموو برا و کوڕ و کەسەکانی خۆمان لە نزیکەوە ببینین، لە نزیکەوە تێبگەین ئەوان چیە خۆن و لەکوێ ئاخەون، ئەوان چۆن بەرگری لە ئێمە ئەکەین. ئەو لەسایی گیانی ئەوانە ئێمە ئەتوانین بخوێنین، ئەتوانین لە شەقامەکانە بە ئازادی بێین و بڕۆین. خاوەن پێداویستی تایبەتێکیش لە سەنگەرەکانی پێشەوەی بەرەی جەنگ پەیامێک ئاراستەی حکومەتی هەرێمی کوردستان و نوێنەرانی کورد لە بەغدا دەکات و دەڵێت پێویستە هەر پلانێکتان هەبێت بۆ چاکسازی لە سەنگەرەکانی پێشمەرگەوە دەست پێ بکەن. من لێرە پەیامێکم هەیە بۆ حکومەتی هەرێمی کوردستان و بۆ نوێنەرانی کورد لە بەغا لەسەر کۆمار تا هەموو پێکانیت لە حکومەتی عراق، ئەوانەی کوردن، ئەوانەی نوێنەرانی کورد دەکەن لەوێ، ئەگەر بەو داهاتەکەمەی کە لەبەردەستیانە لە حکومەتی هەرێمی کوردستان پلانێکیان هەیە بۆ خەرجکردنی و بڕەپاری کە لەبەردەستیانە، تەمەنا کەم داوا کەم بێن لە سەنگەرەکانی پێشمەرگە و پلانە دابڕێشون بڕیاری لەسەر بدەن تا بزانن کێ بێ یەکەم کەس بێ ئەو داهاتی کە لە هەرێمی کوردستان خەرجەکرێت چۆن خەرج بکرێ بدرێ بەچێ. ئێمە ئەمڕۆ شەرفێکی گەورەمان پێ بڕا، بەڵام تووشی ئازارێکی زۆر بوون بۆی کە بینیمان کۆشتی پێشمەرگە چیە لێرە، بینیمان کە پێشمەرگە موچەکانیان چۆن دواکەوێت، خانی چ معاناتێکن، چ ئازارێکن، بەڵام لەگەڵەوەش بە چ دەستێکی پۆڵاین، بە چی ورەیەکی ئازا و مانەوێتێکی بەقی قەندیل بەرز دیبا لە هەرێمی کوردستان نەکەن. بۆیە پێویستە ئێمەش بە هەموو لایەکمان بە پێشمەرگە بڵین لە پشتانین، بەڵام هەر بە قسەنا دەبێت بە کرداریش گۆیان بسەلمێنین پێشمەرگە چی پێویستە، پێشمەرگە دەوێت چی بکات و چی پێویستە بووی جێبەجێ بکرێ بۆ هەرێمی کوردستان. ئەمە ننگی و عیبێ ئەگەر پێشمەرگە ئیهمال بکات. دەبینین پانتایەکی گەورە، سنوورێکی گەورە لە بەرامبەر هێزێکی دڕندەی وەکو داعش ئەمان بە هێزێکی پۆڵاینەوە پارێزگاری دەکەن. ئەوە پێشمەرگەیە، ئەوە خوێنی شەهیدانی پێشمەرگەیە کە توانێتی ئێمە سەربەرزانە کوردستان سەربەرزکەینەوە و بڵین کوردستان و نای خۆمان بینین. فەرماندەیەکی هێزەکانی پێشمەرگەش ئاماژە بۆ ئەوە دەکات سەردانیکردنی چین و توێژەکان بۆ بەرەکانی جەنگ بە تایبەتی ژنان و کورتەباڵاکان و خاوەن پێداویستی تایبەتەکان زیاتر وریان پێدەبەخشێت بۆ بەردەوام بوون لەم خەباتە پیرۆزە. وشەیەک نییە کە جێی ئەوە بێت کە بە برادرانی کورتەباڵاکان و کەمەندامان جێی خۆی بگرێت تاکو پێیان بڵێم زۆر زۆر بە گەرمی بەخێر بێن. لەوە زیاتر نازانم، هیچ شتێک نییە کە و پڕکاتەوە کە بوونی ئەوە نیمڕۆ لەگەڵ ئێمەیە. بەڕاستی وایان لێکردین کە زۆر زیاتر و زیاتر بڕوە و متمانە بە خۆمان بکەین و لە سەنگەرەکانە بەردەوامی بە خەبات و بە پارێزگاریکردن لە خاکی کوردستان بدین. لە ساتەوەختی دەرکەوتنی داعش و سەنگەرگرتنی هێزەکانی پێشمەرگا لەو تاقمە، کۆمەڵانی خەڵکی کوردستان وێڕای پشتیوانی بۆ هێزەکانی پێشمەرگا هاوکات لە هەوڵی پێشکەشکردنی پێداویستیەکانیاندا بوونە تا دووپاتی بکەنەوە کە سەر جەمگەلی کوردستان ئامادەن بە یەک دەست دژی تیرۆریستان و داگیرکەران بوەستنەوە. شاخەوان ناسیح، کەناڵی ئاسمانی کەرکووک.